important contact you have. پەیوەندیەکی گرنگ و باشمان لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان هەیە. لە چەندین بواردا کارمان کردووە، لەوانەش گەڕاندنەوە و ئازادکردنی منداڵانی بەلجیکا لە سنوورەکانی سووریا. بۆ مەبەستەش سەرۆکی حکومەت هاوکارێکی باش بووە. ئێمە خۆشحاڵین بۆ ئەو هاوکاریانە. ئێمە بەرژەوەندی هاوبەشمان هەیە لە پاراستنی ئاسایش و سەقامگیری ناوچەکە. ئەوەش بۆ هەمووان گرنگە. توانە ویست هەیە بۆ فراوانکردنی پەیوەندی بازرگانی. بەدڵنیاییەوە بوونی ئاسایش گرنگە بۆ بازرگانی. ئێمە دڵخۆشین بەو پەیوەندی ئێستا هەمانە لەگەڵ هەرێمی کوردستان و چاومان لەوەیە پەیوەندی و هەماهەنگیەکانمان زیاتر بکەین.